کچانی خوێندنگا ناوەندی و ئامادەیەکانی کەرکووکن، تینووی وەرزشن و چالاکییە وەرزشییەکان هاوشێوەی کەرنەڤاڵ دەبینن و بە تامەزرۆییەوە یاری بالە دەکەن، فێرخوازانش پڕ بە گەروویان هاوار دەکەن و هێندەی دیکە جۆش و خرۆش دەبەخشن بە ڕکابەرێکانی نێو هۆڵەکە. چالاکی وەرزشی خوێندنی کوردی کۆتایی هێنا بە دوو چالاکی کە بۆ یاری بالە و لەسەر ئاستی خوێندنگاکانی کەرکووک ڕێکخرابوو. وەک هەمیشە یەکەی چالاکی وەرزشی و گوێدەوانی سەر بە خوێندنی کوردی ساڵانە هەڵدەسێ بە کردنەوەی خول بەناو قوتابخانەکان، ئەمساڵیش هەستا بە کردنەوەی خولی بالە و باسکە بۆ ناوەندی و دواناوەندەکانی کچان. هیوادارم ئەم خولانە سوودێ بگەیەنێت بە خوێندکارانی لاوان. وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکوک دەستخۆشی لە بەشی چالاکی وەرزشی خوێندنی کوردی دەکەین بۆ هەستانی لەم پاڵەوانێتیە لە دراسەی کوردی و ئێمە بە هەموو توانایەکمانەوە پشتگیریان لێکەین و دەستخۆشیان لێکەین و یعنی هەوڵی ئەوە ئەدەین لەسەر ئاستی عێراق ئەم پاڵەوانێتیانە مشارەکەی تیا بکەن بەشکو بتوان پلە یەکەمەکان بێنەوە. لەو چالاکییەدا ڕەوەند مەلا مەحمود لێپرسراوی مەڵبەندی دووی کەرکوکی یەکێتی نیشتیمانی کوردستان و چەندین کەسایەتی ئامادەن. لە ڕکابەرییەکانی خوێندنگە ناوەندییەکان شەهید ڕەنگینی کچان هێز و جوڵە سیحراویەکانی خستە گەڕ و توانی لە یاری کۆتایی بە دوو گێم بەرامبەر بە گێمێک لە عادیلە خانم بباتەوە. لەسەر ئاستی ئامادەیەکانیش وەک هەمیشە خوێندنگەی شنە بەردەوامی دا بە بردنەوەکان و لەسەر حسابی ئەستێرە بووە پاڵەوان. لە قوتابخانەکەم یەک یەک بە یەک خوێندکارەکان وانەی وەرزشم لە دڵیان چاندووە و وام لێیان کردووە کە زیاتر حەز بە وەرزش بکەن و هەر ئمڕۆش بە نمونە خۆتان یعنی لە پێش چاوتان بە ڕوونی بینیتان بەڕاستی زۆر زۆر ڕاستە ماندوو بووین لەگەڵیان بەڵام بەرهەمی ماندووبوونەکەم ئەمڕۆ زۆر زۆر مرتاحم لەبەرئەوەی پلەی یەکەمم بەدەستهێنا پیرۆزبایی لە خوێندکارەکان مەکەم و دەستخۆشی لە یەک بە یەک مامۆستاکان ئەکەم کە ئەوانش پاڵپشتی من بوونە وایان کردووە وانی وەرزش لەلای خوێندکارەکان خۆشەویست بێ و و زیاتر خۆم گرنگی پێ بدەم. ئێمە وەکو دواناوەندی ئەستێرەی کچان بەشداریمان کردووە لە خولی وەرزش پلەی دووەممان بەدەستهێنا لەسەر ئاستی کەرکوک هیوادارین گرنگی بە وانەی وەرزش بدرێت لە هەموو قوتابخانەکانا. لە کۆتایشدا خەڵات و ڕێزلێنان پێشکەش بە خوێندنگا سەرکەوتووەکان کرا و بەدەر لە یاری بالەش پاڵەوانانی خوێندنی کوردی لە یاری باسکە خەڵات کران. ئاکۆ بیبانی، کەناڵی کەرکوک.